سلاوتان لبی امکاتتان باش به توریکی جیاواز زوا لە پروگرام یفتانی زانکو گەڕاینە ولاتان توری امرومان لەسەر ئەوەیە تو قوتابی پێت باشە چی بکرێ بۆ جانی هاوکاری لەنێوان قوتابیاندا زیاد بکرێ بینەرمان بن برای من زیاتر خینەکان بکرێتە گروپات لە بینی تەلەبەکان ئەوە زیاتر یارمەتیان دەدا یانیش دەتوانین وەی لێ بکەین سینایەتی نەمینە لە بینی تەلەبەکان ئەوجا لەهەر لایەنەکی بی شارسیەتی بی حیزبایەتی بی یان هەر شتێکی دی لە هەمووشی گرنگتر بەڕای من ئەوەی مهمە نوێنەرێکی باش هەبی لەبە ئەوەی بتانی تەلەبەکان پێکەوە کۆنتاکتێکی باش لە بینیان دروست بکاتن لەو نمونە دەتانی زۆر ڕێ هەیە دەتانی سەفرەیان لەبە بکە لە دەرەوەی کولیە یان چالاکی لە ناو کولیە زۆر شتی دی هەیە دەتانی وەرە تەلەبەکان بکە زیاتر یارمەتیەک بدەن و ڕاستیان و زانکۆی دەمە پێویستە ینی بەشێ سەرۆکاتی بەش و وەرە مامۆستانی زانکۆ پێویستە ینی هۆکارێکی گرنگ هەبن وەکو فاکتەرێکی گرنگ وای بتوانن کە یۆنی هۆکاری زیادکەمەش بۆ هۆی چێکردنەوە ینی گروپ ناو نێوان تەلەبە و قوتەکان دەکەبێتەوەی ئەوە کە بەیەکەوە کار بکەن وەکو گروپ ئەما دەبێتەوەی یانی هۆکاری زیاد بێت ئەسوەکی تەلەبەکی بەشە ناخۆی ینی پێویستە جیاوازی ڕێگەزاتی شارەتی وەرە جیاوازی ئاینی و نەتەوەتی نەمێنێتن بۆ بتەوەی ئەوەی کە ینی یۆنی هۆکاری لەناو تەلەبان و قوتابیان داو زیاتر بێتن هەم دەرەوەی لانی زانکۆ وەرە لە شەسی یۆنی زانکۆش دێت سۆزی یان زۆر زۆر گرنگە لێرە ئەگەر ئێمە بمانەوێت کە پەیوەندی نێوان قوتابیان بچە و ترکەی ئەو بارودۆخە ئەو ژینگەیان بۆ بڕەخسێنێ بۆ ئەوی بتوانن پەیوەندیەکانیان بەرەو پێش ببن بۆ منە ڕەخساندنی پێش بڕکێ لە نێوان یاسا زانیدی بەیتە لە کاتی وانە وتنەوەیەیان بۆ منە بەشداریکردنی وانەکانە بە گروپات چۆکۆیان کەیتەوە بەڕای من زۆر زۆر گرنگە بەنای خودای گەورە میهرەبان ژیانی هاوکاری دروستکردن لە نێوان قوتابیان دەتوانین لە دوو ڕوانگەوە باسی بکەین ڕوانگەیەکیان لە یانی مامۆستا کە ڕۆڵی کاریگەری و ئەرێنی دەبێتن لەم ڕوانگەیەوە بۆ ئەوەی کاری لەسەر بکاتن بە نمونە دروستکردنی گروپات و دروستکردنی هاوڕێیەتی لەلایەن قوتابیانەوە لە نێوان قوتابیانەوە نەک دروستکردنی ڕقوقینە ئەگەر تەماشا بکەین ڕقوقینە دروست دەبێتن بە جیاوازیکردن و زیاکاریکردن نێوان قوتابیان خۆی فەرموودێکمان هەیە من غەشەنە فەلەی سەمینە دەتوانی بڵێ من غەشە فەلەی سەمینە وەی کە غەشەکە بکات لە ئێمە نیە و لە ڕوانگەی قوتابیشەوە ئەگەر وعی و هۆشیاری ئەوی هەبێتن کەوە مەدلول و ماهیەتی خوێندن چییە ئەوە بە دڵنیاییەوە گیانی هاوکاری دەبێتن فەرموودێکمان هەیە ما يؤمن احدكم حتى يحب لنفسه ما يحب لاخي يعني اوي كبو خوش يعني خوش بيتن دبي لو براي خوشي خوش بيتن بي خوش بيتن خود زيرك بيتن دبي براي مسلمانش يعني مهم من يعني ها براي شي ترك لك خمد لك الماندا دبي تاو كار وجاني هاو كاري من هبي براي من بوي ك جاني هاو كار لنا قطاب يا كان دزاد كلي بيس سرتا قطابي بير لبرجوندي قشتي كاتونه وك برجوندي تاك كسي واتكاتك تاك كبير لا برجوندي قشتي كاتا وا او جاني هاو كاري شتدا سودمد ابيت واتا همون اتوان بيكو هاو كاري اكتلي زۆر سپاس بۆ جەنابت دەستپێشەکی دەستخۆشی پرۆگرامەکەتان لێ دەکەم سەبارەت بەم باسە و ئەوەی کە پێویستە ئاماژە پێ بدەم سەبارەت بە قوتابیان و هاریکاری نێوان قوتابیان لە زانکۆ و سەرەتا من زۆر ڕۆ ئاماژە بەم بابەتە دەدەم کە وەکو زانکۆ خودی زانکۆ و هەروەها ئەم سەنتەرانەی کە لە زانکۆدا هەن ئەو سەنتەرە سەر بەخۆکانەوە ئەگەر بە هەڵەدانا چوبن ژمارە حەوت سەنتەرە واتە ڕۆڵی گرنگیان هەیە لە ڕۆڵی هاریکاری لە نێوان قوتابیاندا وروها دواترش اوش لخ اوي لخارجي زان كونز دمني تو خودي سر جينغي قطابي ويا خود اوي كلني وان قطابي كان لنا قوان دارو دات امانه دكرين همو ببنه پيور بو اوي هاري كاري وروها بشوازي شي پرسندني خو پيگاند لنا قطابي اند دروز ببت لمرو گشتینا کوتای پروگرامی ام هفته من ایوش بسرنجو پیجنیارکان تان نکومن بجدار بن خواتان نگل